هاتم ئەم شتە قۆڕانم ئەلەمانە بینی خوا ئاگای لێ عاقیبەتی باش نابێ چونکە هەمووی بەلای خۆیاندایە تا شێ نەورۆز وای لێکن کاک سڵاوتان لێ بێ هونەرمەندان ئەمڕۆ هاتوون بۆ سەیری یاری نەورۆز و زەورە جمهوری کامیانی بێگومان ئەوە قسەیتیان نیە نەورۆز لە سەعات دەوە لێرەم بەخوا لە دەوە ئەی چۆن ئەمە نەورۆز هاتاوە سابێت جمهوری کوێتر بم کاکە نەورۆزی ئەم شارەیە ئێمە هەمانەونیمانە لەم شارەیە بەس یانی نەورۆزمانەیە لە بواری وەرزشە لەم کاتەیە کە هەمومان دڵخۆشە کات و ئەو هاندەرە باش و جوانانەکە ڕۆکەنە ئەم ساحەیە بۆ ماوەی 2 ساعاتێک خەڵک بەس بیری لای یاریەکە و بیری لای هیچی تر نییە یاریەکەی کاک نەوزاد وەڵڵاهی نەبەخوا ئێستا کاکە برنج نایەڵێ بەخوا ناوەڵە کای بەریوان تۆ جمهوری شوێی طبعا نوروز اي طبعا بۆ بردنەوەی نەورۆز هاتوون هەرە بێ بیشی بینەوە ئێمە هەموو یاریێک لێرە حازرین هەموو یاریێک کاک ماهیر لەگەڵ یاریە بینێت چۆنە وڵای 45 ساڵە زاحەم نەدیوە ئەمڕۆ هاتم ئەم شتە قۆڕانم ئەلەمانە بینی خوا ئاگای لێ عاقیبەتی باش نابێ چونکە هەمووی بەلای خۆیاندایە تا شێ نەورۆز وای لێکن کاک گوناحین بە قورعان غەدیان زۆر لێکن لە دوای 45 ساڵ ئەمڕۆ هاتوون بۆشی بینەوە بەشی بینەوە پەنا بەخوا ئینشەڵڵا پەنا بەخوا تۆڵی ببینەوە لێ بەدە کەس بەخۆ قورسە دوای 45 ساڵ بۆ کاک ماهیر 45 ساڵ سەیری یاریم نەکردو نەچوومە ناو مەلعەبەوە یعنی وەکو بینەرێک ئێستا ئەمڕۆ یەکەم جارمە لە گۆڕەبانی نەورۆز هاتوو بۆ بینینی یاری نێوان یانی نەورۆز و یانەی زەورە ئینشەڵڵا نەورۆز هەیباتەوە پشت بەخوای کاک ماهیر خۆ حەزت لە یاریەکەی وەڵای من جاران یاری مەکرد بەڵام کە ئەو کۆرۆنا نەعلەتیە هاوی تر وازم لێنە جا کاکە نەوزاد سوعبە دەکاو لێ برنج بەخوا هەموو شتێکە خوا ئەرە خوا ئاگای لێ قەرەخەرمانە خوا پیرخەلینەیە خوا مزرۆکە خوا هەموو شتێکە خوا ژینە هەورگە بەتەنیایی برنج نییە بە ساقەوە هجومی کرد کاک ماهیر ناوە هەروایە جاری وە هەبێکەوە دانیشین خۆی زانێ من چەنە خۆم ئاو ناخۆم ئەڵێ دەم خۆ شەرم مەکە ئێڵە مەڵای شەرم ناکەم کاکە ئاوە خۆم قەڵەوە بم بابە ئاو خۆم قەڵەوە بم چی بکەم بەخوا گاڵتەیەکە بەلا ئیلا ئیلا الله سەرەوە قاپەی نییە ڕێگەڵێ ڕەبایە ئەمەنەی ئێسقان و لەتە مریشک و ڕان و چی شدێ ئەی خوا با پێوەڵالی گسی کارەبایە کاک ماهیر داوەتی بۆکەی لە دەرەخەتی نایان بابەوە بێ UN داوەتی کە ئەوە بێ منەظەمەیەکی گەورە داوەتی کە سپاس بۆ ئێوە دەسا خۆش بێ